ئەوکاتەت باش خوێندکاری خۆشەویست، بەخێر هاتی بۆ وانەی بیرکاری پۆلی چوارەمی بنەڕەتی، کتێبی بیرکاری بۆ هەمووان بەرگی یەکەم، دەچینە لاپەڕە 16 لەو وانەیە. لاپەڕە 16 باسی نزیککردنەوەی ژمارەکان دەکا. نزیککردنەوەی ژمارەکان. فێربە ڕووبەری بەرفراوان. ڕووبەری عێراق 438,317 کیلۆمەتر چوارگۆشەیە. ڕۆژنامەنووسێک ویستی نزیکی بکاتەوە بۆ نزیکترین 10,000. دەبێ کام ژمارە بنووسێت؟ دەبێ کام ژمارە بنووسێت؟ بێگومان ئەو 10,000ە زۆر زۆر گرنگە. 10,000. پێش هەموو شتێک دەبی بزانین کامە خانەی دە هەزارانە، خانەی یەکان، دەیان، سەدان، یەک هەزاران، دە هەزاران. ئەو سێیە خانەی دە هەزارانە، ئەو چوارەش سەد هەزاران. هیچ نابی گۆڕانکاری بکەین چونکە گەورەترە لە خانەی دە هەزاران کە دەبی بیگۆڕین. کەوابوو ئەو سێیە گرنگە تەماشای کەین، ئەو چارەش زۆر گرنگە هیچ هیچ نەیگۆڕین، بەڵام ئەو سێیە ڕەنگە بگۆڕدرێ. نزیکی دەکەینەوە. لێرە نزیککردنەوەکە ڕێگای یەکەم هێڵی ژمارەکانیان گرتیتە بەر بەکارهێنایە، هێڵی ژمارەکان ژمارەکانیان لەسەر ئەو هێڵە دانایە، لێرە 400,000، لێرە 450,000 و 500,000، بێگومان ژمارەکەی مە 438,000، لێرە 400,000 بی، بابزانین ئەگەر ئەوە 400,000 بی ئەوە 410,000ە، 420,000، 430,000، 440,000، 450,000. مادام وابی ژمارەکەی مە لە 440,000 نزیکە، چونکە 438,000ە، لەبەر ئەوە نزیک کرایەوە بۆ 440,000. بەم شێوەیە ئەگەر ژمارەی 435,052 هەبوو نزیک بکەینەوە بۆ نزیکترین 10,000 دەبێتە 440,000. 440,000. باشە با بچم لە ڕێ لە جێگایەکی دیکە تۆزەک وردەکاری بۆ ئەو پرسیارە بکەم. لە بیرمان نەچی نزیککردنەوە 10,000 ژمارەکەشمان ئەو ژمارەیە کیلۆمەتر ڕووبەری عێراق. ئەگەر بێمە ئێرە تەماشاکەین بە ڕێگای هێڵی ژمارەکان وەک کتێبەکە، بێگومان کە گوێمان لە وشەی دە هەزاران دەبی یەکسەر دەبی ئەو ژمارانە بنووسینەوە لای خۆمان، واتە کە دەڵێی 10,000 نابی پاش دە هەزارەکەی با ژمارەکەی خۆمان تەماشاکەین چ ژمارەکمان هەبوو، ئەو ژمارەیەمان هەبوو، ئەو ژمارەیە کە دەبوا نزیکی بکەینەوە بۆ دە هەزارە، ئەوە ژمارەکەیە کە دەبوا نزیکی بکەینەوە، ئەو ژمارەیە هەیە. ئا لێرەی بنووسم تەماشای کەین، ئەوە ژمارەکەمانە 438,317، 438,317. کە دەڵێین نزیکی بکەوە بۆ دە هەزاران، واتە ژمارەکە کە دەڵێی هەزار پاشی هەزارەکەی لێرە کە دەڵێن 38، 438,000، پاشان دەڵێن 317. نایەوێ ئەو ئەو وشانە بڵێین پاشی کە ژمارەکەی دەخەینەوە دەوی تەنیا کە گوتمان 10,000 یان دە 20,000 یان 30,000 یان 40,000 تەواو ئیدی هیچ ژمارەک نەبی پاشی 40,000 و 30,000 و 20,000 یان 50,000 60,000 هەفت یەک لەو ژمارانە دەبی بڵێین کە ژمارەکەی دەخەینەوە کە گوتمان لێرانە ئەگەر ئەو ژمارەی بخەین دەڵێین 438 هەزار نایەوێ 38 هەزار 38 هەزاری ناوێ یان دەبی بڵێ 30 هەزار وەکو لێرە نووسرا یان دەبی بڵێ 40 هەزار یان دەبی بڵێ 50 هەزار بەڵام چونکە ژمارەکەمان 38 هەزار لە مابینی لە چێن دەرێ 38 هەزار 38 هەزار لە مابەینی بێگومان ئەو چارە هەر لەگەڵە و هیچ ناگۆڕێ ژمارەکەیمە 38 هەزار لە مابەینی 30 هەزار و 40 هەزاریە یان دەبی بڵێین 30 هەزار یان دەبی بڵێین 40 هەزار بەڵام تەنیا یەکەچیان ڕاستە ناتوانین بڵێین 38 هەزار و 317 ئەوە نابی ئەوە لە نزیککردنەوەی ئەو جۆرە خوێندنەوە هەڵەیە. کە ژمارەکەمان دەخینینەوە دەبی ئاوا بیخینینەوە 430 هەزار یان 440 هەزار یەک لەو دوانە ڕاستە چونکە کە گوتمان دە هەزاران دەبی کە ژمارەکەی دەخینەوە لە کۆتاییدا 10,000 بڵێن 10,000 یان بڵێن 20,000 یان بڵێن 30,000 40,000 50,000 60,000 70,000 80,000 9000 ناتوانین بڵێین 25,000 نابی یان 21,000 یان 52,000 ناکرێ تەنیا دەبی بڵێن 50,000 یان دەبی بڵێن 60,000 یەک لە دووان دەبی هەڵبژێرین کەوایە لێرە ئەو 38 هەزارە گوتمان لە مابینی چییە لە مابینی سی و 40 هەزاریە بەڵام 38 نزیکترە لە 40 هەزاری لەبەر هەندێ ژمارەکەمان دەبیتە 440 هەزار. ئەو ئەو جۆرە بیرکردنەوە دەبی ئاوا بیرکەینەوە کە گوێمان لە نزیککردنەوە بۆ دە هەزاران ئاوای دەکەین لەسەر هێڵی ژمارەکانیش چ هەیە یان دەبی ژمارەکەت ببیتە 430 هەزار یان 440 هەزار یان 450 هەزار یان 460 هەزار بەڵام ژمارەکەی مە ناتوانانی ببیتە هەموو شتێک دەتوانی تەنیا ببیتە یەک شت ئەویش کە ڕاستەکەیە لێرە 430 هەزار هەیە لێرە 31 هەزار 32 هەزار 33 34 35 36 37 38 39 40 کەوابوو 38 ڕەنگە ئا لێرە بی ژمارەکەمان لێرەیە نزیکە لە چ لە 440 هەزار لەبەر هەندێ ژمارەکەمان کە نزیک دەیکەینەوە دەیکەینە 440 هەزار ئەگەر بگەڕێینەوە لای پرسیارەکە لە کتابەکەش ژمارەکە بووبووە 440 هەزار ئەوەتە 440 هەزار بەس ئێستا ڕوونم کردەوە لەبەر چ دەبیتە 440 هەزار لەبەر چ دەبیتە 440 هەزار چونکە نزیکە لە 440 هەزار با بگەڕێینەوە ئێستا زانیت ئەگەر ژمارەکت هەبوو لە ژمارەکە داوامان لێ کرابوو کە نزیکی بکەینەوە بۆ نزیکترین 10,000 یەکسەر ئەو ژمارانە بنووسە لە لای خۆت 10,000 20,000 30,000 40,000 50 60 بزانە ژمارەکەت لە مابینی کامە ژمارانە ئایا لێرەیە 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 لە چ نزیکە بیکە ئەو واتە ئەو ژمارانەی پاشەوی دێن هەموویان دەبی ببنە سفر هەموویان دەبی ببنە سفر ناتوانین دیسان بخینینەوە بڵێن 438 هەزار و بێگومان ئەو چارەی کە 400 ئەوە هیچ دەستکاری ناکەی ئەوە هەروەک خۆی دەمینێتەوە بەڵام ئەوانەی دیکە هەموویان دەبی ببنە سفر تەنیا ژمارەکەیە کە لە دە هەزارانە ئەو یان وەکو خۆی دەمینێتەوە یان یەکی بۆ زیاد دەبی لەبەرەوەی لێرە نزیک بوو لە چلەکەی نزیکتر بوو 38 بوو بیرکردنەوەکە ئاوایە ئێستا دەچین بزانین بە شێوەیەکی تکە وابزانم ئاسانترە ئەو ژمارەی شیتەڵکەین هەمان ژمارە هەمان نزیککردنەوە خانەکان دادەنێین. خانەی یەکان، دەیان، سەدان، یەک هەزاران، دە هەزاران. ژمارەکەمان چ بوو؟ 438317 بوو. تەماشایان کەن ئەگەر لە خانەی داینێن لە خانەی دە هەزاران چ ژمارەکمان هەیە؟ بێگومان ئەو ژمارە سێیەمان هەیە. ئێستا دەینین چ دەکەین؟ کە ئەو ژمارە سێیەمان زانیمان ئێستا ئەو سێیە باسی ئەو سێی دەکا کە نزیکی بکەینەوە بۆ نزیکترین دە هەزاران یەکسەر کە جێت لەو شتەی لەو قسەی دەبی دە هەزاران ئەو ژمارانەی کە دەکەونە دەستە ڕاستی ئەو سێی هەمویان بکە سفر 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 سێیەکە دەبتە سفر، حەفتەکە دەبتە سفر، هەشتەکە دەبتە سفر، هەموویان. بێگومان خوێندکاری بەڕێز دەبی بزانی ژمارەکەی خۆت کوو لە خانەی دادەنێی، ئەگەر نەزانی ئەوا دەبی بگەڕێیەوە وانەکانی ڕابردوو پێش ئەو وانەی هەتا بزانی. بێگومان هەمیشە لە دەستە ڕاست دەست پێ دەکەی، یەکەم دەستە ڕاست حەفت لە خانەی یەکان، دوایە یەک لە خانەی دەیان، سێ لە خانەی سەدان، هەشت لە خانەی یەک هەزاران، سێ لە خانەی دە هەزاران، چواریش لە خانەی 100 هەزاران. ئەوە بێگومان دەبی باش باش بزانی چۆن لە خانەی دادەندرێ. باشە لەبەر ئەوەی باسی دە هەزاران دەکا ئەو 400 400 هەزارێک کە لێرەیە هیچ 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 دەستکاری ناکەی وەکو خۆی دەینووسیەوە هیچ کارت بەسەریەوە نییە کە ژمارە نوێیەکەت دەنووسی. ئەو ژمارانەی ئەو ڕەنووسانەش کە پاشی ئەو سێی دەهات کە لە خانەی دە هەزارانە هەموویان هەموویان دەکەیە سفر. حەفتەکە دەبتە سفر، حەفتەکە دەبتە سفر، یەک دەبتە سفر، سێ دەبتە سفر، هەشتیش دەبتە سفر. بەڵام ئێستا کێشەکە لێرەیە، ئەو سێیە کە هەتە لێرە ئەگەر ئەو ژمارەی ئەو ڕەنووسەی یەکسەر لە تەنیشتی ئەو سێیە لە دەستە ڕاست ئەگەر ئەو ڕەنووسە لە. واتە ئەگەر پێنج بوو، ئەگەر شەش بوو، ئەگەر حەفت بوو، ئەگەر هەشت بوو، ئەگەر نۆ بوو، ئەو سێیە یەکەکی بۆ زیاد دەکەی. واتە دەڵێی سێ کۆ یەک، هەمیشە یەکەکی بۆ زیاد دەکەی، دەکات چ؟ دەکات چوار. لێرە ئەو سێیە چی لێدێ؟ لە جیاتی سێی دەبی بە چوار. ئەو سێیە دەیکەین بە چوار. چونکە یەکمان لۆ زیاد کرد. لەبەر چ یەکمان لۆ زیاد کرد؟ چونکە لە تەنیشتەکەی ئەلێرە هەشت هەبوو. ئەگەر لە تەنیشتەکەی سفر هەبا هیچمان زیاد نەدەکرد، سێیەکە وەکی خۆی دەهاتە خوارێ. ئەگەر دوو هەبا هیچمان زیاد نەدەکرد، سێ هەبا هیچمان زیاد نەدەکرد، چواریش هەبا هیچمان زیاد نەکرد. بەڵام ئەگەر پێنج بوو، ئەگەر شەش بوو، ئەگەر حەفت بوو، ئەگەر هەشت بوو، ئەگەر نۆ بوو، ئەوەی ئێرە کە سێ بوو چی لێ دێ؟ یەکی بۆ زیاد دەبی ئاوا لەگەڵ یەک کۆی دەکەیەوە دەبی بە چوار. ئەگەر چوار بوو لێرە دەبی بە پێنج، ئەگەر پێنج بوو دەبی بە شەش. کەوابوو ژمارەکەمان چی لێ هات؟ ئێستا گەر تەماشای کەین بووە لەو ژمارەیە گەورەیەی چی لێ هات؟ هەموو ئەوانە حەفت و یەک و سێ و هەشت هەموو بوونە سفر، هەمویان بوون بە سفر. بەڵام ئەو سێی کە لێرە هەبوو، ئەو سێی کە لەوێن دەرێ داندرابوو بوو بە چەند؟ بوو بە چوار. ئێستا ئەوە ژمارەکەمانە 440,000. 440,000 گوتمان تەنیا دەتوانین بڵێین 40,000. کۆتایی قسەمان دەبی 40,000 یان 30,000 یان 10,000. نەتوانین بڵێن 45679 نابی. کۆتایی قسە 10,000، 20,000، 30,000، 40,000، 50,000، 60,000، 70,000 تا دوایی. ئەمن لێرە دێمە کۆتایی ئەو وانە و هەتا وانەی داهاتوو هەر خۆش بی.